هەر لە ڕکابەرەکانی خولی تازە پێگەیشتووان یانەکانی کوردستان یانەی ئاشتی لە یارییەکی بەهێزدا توانی بەربەستی ئارارات ببڕێت و یەکەم سەرکەوتنیشی لە خولەکەدا تۆمار کرد. یارییەکانی هەفتەی دووەمی خولی نایابی تازە پێگەشتوانی یانەکانی کوردستان کۆتایی هات و یانەی ئاشتیش لە یارییەکی دراماتیکیدا بردنەوە بەدەست دێنێت. لە یەکێک لە یارییەکانی هەفتەی دووەمدا یانەی ئاشتی لە یاریگا و لەبەردەم هاندەرانیدا میوانداری ئاراراتی کرد. یارییەکە بۆ هەردوو یانە گرنگ بوو، چونکە لە هەفتەی یەکەمی خولەکەدا هەردوو یانە نەیانتوانیبوو بردنەوە بەدەست بێنن. گێمی یەکەم تا ڕادەیەک یانەی خاوەن یاریگا باشتر بینران و بەڵام ئەنجامەکە لە بەرژەوەندی یانەی میوان بوو کاتێک ئیبراهیم سیروان لە خولەکی یانزە گۆڵەکەی تۆمارکرد و بەو تاکە گۆڵەش گێمی یەکەم کۆتایی هات. گێمی دووەم تەواو جیاواز بوو لە ئاست و لە ئەنجامیش. ڕاڤین سامان دوو خولەک دوای دەستپێکردنی گێمی دووەم گۆڵی بەرامبەری ئاشتی تۆمارکردەوە، بەڵام لە خولەکی 48 ئیبراهیم سیروان توانی گۆڵی دووەمی خۆی و یانەی ئارارات تۆمار بکات. یانەی ئاشتی هێرشەکانی زیاتر کرد و فشاری خستە سەر گۆڵی یانەی میوان و لە خولەکەکانی 53 و 78 یشدا دوو گۆڵی تریان تۆمارکرد لە رێگەی یاریزانان فەرمان غازی و رەمەزان قادرەوە. یانەی ئاشتی نزیک بوو لە زیادکردنی ئەنجامەکە، بەڵام هەوڵەکانی بێ ئاکام بوو. لە کۆتاییشدا یارییەکە بە سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ لە بەرژەوەندی تازە پێگەیشتووانی ئاشتی کۆتایی هات. سوپاس بۆ خوا زۆر لێیان ڕازی بووین دەستیان خۆش بێ دەستیان خۆش بێ ئەمڕۆ توانیمان لە دووەم یاریماندا سێ خاڵی گرنگ بۆ خۆمان دەستەبەر کەین و سەرکەوتوو بین لەخوا بەزیا بێ. بە تەئکید کاریگەری هەبوو چونکە ئێمە زۆربەی یاریزانەکانمان هی دەرەوەی شارە زۆر ڕانەهاتوون لەگەڵ یەکا تاوەکو بتوانن پێکەوە یاری بکەن ئینسجامێکی تەواویان نییە بەڵام الحمدلله ئەمڕۆ توانیان ئینسجام دروست کەن بۆ خۆیان ئینشاڵا ئامانجمان هەر بردنەوەیە و بە بردنەوەی ئینشاڵا کۆتای پێدێن. بە هەردووک ڕازی بووم ڕاستی بەڵام یانی گێم یەکەم گەمێکی باشمان کرد بەڵام دووەم هەڵەی بەرگریکار و گۆڵچی سێ گۆڵمان لە سێک تر خوارد لە پارەوە ئێمە تاکو ئێستا نەوەستاوین هیچ یانی لە پار دەوریەکەوە تا ئێستا نەوەستاوین بەس ئیتر یاری ئەگەر نێت تاوە نایە شانسە دانەبەزین و یەکەم و دووەم هەر ئەوەنە. بەو بردنەوەی یانەی ئاشتی خاوەنی سێ خاڵە لە دوو یاریدا و ئاراراتیش تەنها یەک خاڵی کۆکردۆتەوە لە دوو یاری ڕابردوویدا. ئەردەڵان محەمەد کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.